بناي خوا وانه حفده كونكريت لم وانه باسي كرت ميجوي شي كونكريت كونكريت سيا تايبد من ديكاني كونكريت سين سنت خاله شي جرين سبارت با كونكريت باسكين كونكريت لكردواري ده لكردستان بتعبتي لايكركوك تا سالي سالاني نوراس حفتا كانش هندي خلق هر بيانوت كان كاري كهر لو شي كونكريتو هاتوا كونكريت وشكا زور باوا لجيهانا ولهندي شوينش هندي ولاد لجياتي كونكريت وشي باتون بكار دينين وابزا مشكا اصل فرنسية كونكريت هلا در زمانه رومانا كان برلا زاين كونكريت هم بشوشي سرطاي بكار هناوا بو بي كلا قمو تقلو او بي هاتو رقل ما ديش الكنار لبريت سمنتوكا بلام لسالي 1822 زانا جوزيف اسبيدن كا سمنتو دا هنا و پاش 22 سال 1836 يكم كارغي برهمناني سمنتو دا مزرا رولا چي گوري لغشو براوداني تكنولوجيا كونكريت بيني كونكريت سيا كونكريت بريتيا لجيراوه ايش بيكاتي برنيانان لتاقل قوم سمنتو او برجه جیاواز و گونزه او لکل هندگ ماده تایبتی تر که بپی پیویسی زوری کارو شنی کارکا تیکل کرد. خاله که پیم خوش اگه دار بین لکردواری که اوتری چو واتا قومو چگل. نوزی سلیمانی واب زمن زیادی قوم الان لم. لمو چگل. لعربی که لزیادی چو رکام بکردید لا انگلیزیا پیوترید اگریگیت کاتک ریجو چشنی پیکاتکانی کنکریت دیاری کراو بید دوائی تیکل کردنیان یعنی مادکان چشنو ریجکان دیاری کراو بید دوائی او که تیکل کرید و یک اگریت جیراویشی بهیز درسته بید لگل تی پرگونی کاتا ام جیراو بهیزا بهستر عبد بيدوتريت كونكريت صفات كونكريت دكويت السر يك بركي بري او تكاتانا كتير ما بس لا لقال على قرية شكيتي وجوري مادة كان او بيكينا رانا قومكا جوركا تشوانا تشغلكا جوركا تشوانا تيمانتوكا جوركا تشوانا ولهموشي قرنكتر لگل کاتا کنکریت به هستی ربیت با تریبی لگل امانشا اورشین کورینگ رولشی سرشی هیل به هست کردنی کنکریتا البته کش و هوای نوچه کش رولی خوی هیل به هست بونی کنکریتا کنکریت به حکم اوی که استکانه چل کردستان، چل عراق، چل دنیا زور بکردید لبن اوه هنده تایبت مندی هیا. بونمونا یچه لا تایبت مندی کانی اوه یکا کنکریت شوی او قلبه ورگری کتی اکرد. سرنز دلیرانه یا او قلبانه که درست کراوا شوی او قلبانه ورگری کتی اکرد. لاچشت بیو لاچشت درجات بازنه بیاد بازنه درجات سه گوشه بوده و سه گوشه درجات و تایبت مندی چیتری چی هست که برگی کشو هوا اگریت تو سیر که هوا گرم هر اگری زستان سرده یعنی هر بر اگریت حمله کرد خاله چیتر که کنکریت زور بری پیدا کرد لبر اوی برگری پستانی زور با قوتا مقاومه انزیغاتی زور با قوتا بلام اگه در با هزی برگری کرشبونی راششانی کما
بە تقریبی ئەکاتە لە سە تادەی هێزی بەرگری پستانەکە لە بەرەوە زۆر جار لە کاتی تصمیم لە کاتی داشتن دیزیندا دازێری داڕێژەر هێزی کرشبوونی کۆنکریت فرامۆشەکات حسابی سفری بۆ کات. وە گوتمان تەمەنی کۆنکریت بەهێزە و لەگەڵ کاتیشا بەێسترە بێ هەڵبەتە هەتا 28 ڕۆژ کێوی ئەگەر تێبینیتان کرد بێت کێوی بەهێزبوونی کۆنکریت کێرێکی هیژە بەڵام پاش ئەوە وردە وردە خوارە بێتەوە لەگەڵ کاتە بەهێزبوونەکەشی وردە وردە ڕێژەی بەهێزبوونەکەی کەمترەکات. باسمان کرد کە بەرگەی جیاوازی پلی گەرما لە شەو لە ڕۆژ لە هاوین لە زستان ئاگرێت و تا ڕادێکی باشیش کۆنکریت پیانەهێڵی بەهێزە ناهێڵێت نەفاازەی کۆنکریت تا ڕادێکی باش مقاومەی نەفاازەیەکات دواتە ناهێڵێت ئاو پیا تێپەر بێت لەبەرەوە دەبینین بۆ نمونە میچەکان کە دروستێکێت سەقف بارانی شەباری ئاو نادەیان لە حوزە حوزی کۆنکریتی ئەکرێت ئاو نادات هەڵبەت ئەو شتانەشە بێت احتیاتاتی خۆت بوەرگریت. خاڵێکی تر بەرگی داخوران ور ڕزیستانسی بە قوتە ینی تو دەبینی کۆنکریتێت مەمشای کۆنکریت کرا و خەڵک چێنێک هاتوچێکا بەسەریا داناخورێت بەهێزە بۆ ئەو مەسەلەیە. خاڵێکی تر ئەگەر لە کۆنکریتەکەی پێشوەخت ڕەچاوت کرد بێت مقاومەی خوێ شەپۆڵی ئاو موادی کیمیاوی هەندێک کەرەسی کیمیاوی هەیە ینی مقاومەیەکی باشی هەیە بۆ ئەوانە تۆ سێرەکەی لە جۆگا لە شوێنەکانە شەپۆڵی ئاو بەهێزە و کەسی کۆنکریتی بۆ کرا و مقاومەشی ئەکات یان هەندێک شوێن کارگەشتیوە هەیە کە خوێ یان موادی کیمیاوی هەیە کۆنکریتشە کەسی مقاوماکات و خۆڕاگرە. کۆنکریت سیفەتێکی تری هەیە لەگەڵ هەژان هەزە ڤایبرێتەر لێدان بەێستر ئەبێت تەمان لە سنوورێکی دیاریکراوە نەک پارساییتەوە تەبین کە لێرانەوە سیرکرد لێدا جوان ڤایبرێتەر لێدا بەهێزە بێت کۆنکریتەکە. وە گوتمان ئاشکرایە کۆنکریت مادەیەکی زۆر گرنگە لە هەموویان لە زۆربەی پرۆژەکان بەکاردێت لەبەر ئەو بایەخێکی تایبەتی هەیە و لەسەر ئێمەشە کە وەکو ئەندازیار ئەتر چ داڕێژەر بێت دیزینەر یا جێبەجێکار بێت یا ئەندازیاری سەرپەرشتار بێت هەنی بایەخی تەواو لە کاتی کۆنکریتە هەنی ئەمە دایمە نابینین ئەندازیار لە کاتی کۆنکریتکردە تەنگاوە بێت و پێویستی هەر خۆشێتی ئەبێ لە مەوقع بێت بۆ ئەوەی کە هەر کاتێک کە ئین بوو دەڵێ سەبم هەیە کۆنکریتم هەیە ئەبێ بچم ینی فعلەن کۆنکریت گرنگە ئەبێت ڕاستەخۆ ئاگادار بکرێت و فرامۆش نەکرێت. یعنی ئەو خاڵانەی کەوا گرنگە ڕەچاو بکرێت لە کاتی کۆنکریتکردنە چەند خاڵەکە باسی بکەین. یەکێک لەو خاڵانە لە کاتی کۆنکریتکردنە هەوڵ بدرێت لەگەڵ کارگەکانە کە ئەچیت مەڵێت چەند کیلۆ سیمەنتۆ تێکرێت یان چەندێک نزبەی تێکەڵکردنەکە تۆ تەعامل کە لەگەڵە بڵێت چەندێک قوتم ئەوێت 25 مێگاپاسکال تەوێت 21 تەوێت 30 مێگاپاسکال تەوێت زیاتر تەوێت هەرچەندێکت ئەوێت بڵێ من ئەوەندەم ئەوێت چونکە ئەوە سنجی محەکە. دیزاینەر باسی داڕشتن ناکات ئەڵێت من تەسمیمم کردووە لەسەر ئەوەی کەوا کۆنکرتەکە قوتی بۆ نمونە 25 مێگاپاسکال بێت تەواوی تر تو جاروە هەیە لەوانەیە یەک یەک و نیو سێش تێ بکەیت ئەو قوتەت نەداتێت چونکە موادەکان پیس بێت سیمانتۆکە ئەکسپایر بوو بێت لەبەر ئەوە تۆ داوای هێزەکە بکە بڵێ من ئەو هێزەم ئەوێت ئیتر ئەو کاتە خاوەنکارگەی کۆنکریت مەسئولیەتی خۆیەتی کە چۆن پاش ئەوەی کەوا مکعبات ئەگیرێتەوە پشکنینی بۆ ئەکرێت ئەو هێزەت بداتێت لەبەر ئەوە داوای هێز بکە داوای نسبەی تێکە ڕێژەی تێکەڵ بوون مەکە. ئەمە تێبینیەکە بۆ برایان بەڕێزان ئەندازیارانی خۆشەویست. خاڵێکی تر هەتا بتوانیت ئێستا کانە کارگەی کۆنکریت زۆر بووە هەتا بتوانیت کارکردن بە کارگەکانی کۆنکریت بکەیت بە خەباتەی بچووک بە تەنها ئەگەر ئیشەکەت زۆر بچووک بوو بە خەباتەی نیوچیسە یاچی سەش مەکە هەوڵدە بە کارگەی کۆنکریت
بە میکسەر و پمپ ئیشەکە بکەیت. چونکە ئەو کارگەی کۆنکریت بەڕاستی ببورن خەباتەی بچووک بەڕاستی کۆنتترۆل لەسەر ناکرێت جاروهای ئاوی زۆرە جاروهای ئاوی کەمە هەندێک جار پرەکار ماندووە بێت سمنتۆی کەم تێکا یان جاروهای سمنتۆی زیاتێکات بەرهاو ئەنی هەر بۆ خۆشی حەزەکەم ئەمەتانەوە باس بکەم برادەرێک بەخۆی خەباتەی بچووکی هەبوو وازانوتی ئامۆزایەکەم داوای لێم کردووە خانوویەکی سەد مەتری هەبووە بۆی سەب بکەم بەس پارەکەم لێ مەسە نەخۆتە زانی وەستی مادیم باش نییە وتم قەیچێکە ئامۆزامی بۆ دەکەم من پارەی خەباتە بەس پارەی کرێکار و وەستاکەم کێشەمان نییە وتی لە ئەمان کاتا وتی وەڵای شتێکی شێ حەزەکەم پێت بڵێم تم چییە وتی بانی زووەرە یا کاتێک گۆرە کە کرێکارەکان ناخواردنیان بۆ نەکڕم با ئەو مەسرەفەشم لەسەر لاچێت وتم ئەوش قەیچێکە من شێشەم نێت و بۆیان ناکڕی کەی فۆتە ئەمینێتەوە سەر خۆت وتی کاتێک کە کرێکارەکان ئیشیان نەکرد سەیران کرد خەریکەوە ئیش تەواو بێت و لە فەوخواردنیان بۆ نەهات کردیانە هەڵاو یا ئەڵای ئەڵاو ئەمانە ناو کۆڵان وتی منش پێم ناخۆش بوو دوای ئەوە ئیشەکە تەواو بوو ینم کردیان وتم بابا شەرمە ئەوە بۆچی ئەم هەڵایەتان ناو کۆڵان بکەن یەکیان وتی وەڵا ڕاستەکەت پێ بڵێم وتم فەرم وتی سیرمان کرد کابرا لە فەمان بۆ ناکرێ خواردنمان بۆ ناهێنێت ئێمەش کردمانە هەڵا هەتا ئەوەی ئەوەی چسی تەکبیرمان کرد بوو لەگەڵ ئەوەی کە سیمەنتۆی تێکە هەر جارێ ئەوها دەنگمان بەرز کردەوە لە زیاتی نیو چیسە چیسی سیمەنتۆی تێکات بۆ ئەوەی کابرا ئەو پارەی کە نەیداوەتە خواردن بۆ ئێمە بە سیمەنتۆکە خەسار بچێت جالەبەر ئەوە ئاگادار بن ئەنی ئەو مەسەلانە هەیە کۆنتترۆڵی خەباتەی بچووک زەحمەتە خاڵێکی تر ئەوەیەکەوە کارگەی کۆنکریت پێویستە بۆ خۆی جۆب میکس بکات لە خۆیان تاقی بکاتەوە بۆ ئەوەی ڕێژەی تێکەڵکردنەکە بە شێوەیەک بێت کە هێزەکەت بداتێت تر ئەوە وەکوتمان مەسئولیەتی تۆ نییە و خاڵێکی تریش پێویستە لە بەڕاستی لە ئێمە لە کارەکانی کۆنکریت من لە زۆری سەرنجم داوە ڕەچاو ناکرێت کارگەکانی کۆنکریت هەموو چەکلەکەیان پێکەوەیە کومەکەشیان پێکەوەیە مراعاتی ئەوە ناکەن تو کۆنکریتێکە بناغەیەك تەمەڵێك سەبەکەیت ئەستوریەکەی لەوانەیە 50-60 سانتی مەتر بێت هەمان ئەو چەکلە زۆنی ئەو چەکلە بەکاردێنێت کە بۆ سەقف یا بۆ دینگەش بەکاردێت ئەمە کارێکی دروست نییە مەفروزە تۆ کە ئەساسەکەیت کە تەمەڵێك دروستەکەیت کۆنکریتەکەیت چەگرێکی دروست بەکار بێنێت زۆنی چەگری دروست بەکار بێنێت بۆ سەقف و دینگا وەسەد ناوەڕاستتر لەوە بۆ تارمەیەک ببورم بۆ ستارەیەک یان لوڤەرێک کە ئەستوورەکەی کەمە کۆنکریتیەکەیت زۆنێکی بچووکتر بەکار بێت بەڵام بەداخەوە لە کوردستان ئەڵێ گرنگەوەی تۆ هێزەکەم ئەدەیتێ من حقت نەبێت چی بەکاردێنم و ئەندازیاری خۆشمان زۆر بایەق بە و مەسەلەی نادەن خاڵێکی تر بەڕێزان مەوزوعی کاتی کۆنکریت سێتینگ تایمی کۆنکریت خۆی دروستە سێتینگ تایمی کۆنکریتی ئەو سیمەنتۆی کە لە کوردستان بەرهەم دێت نزیکەی 45 دەقە تا سەعاتەکە ئەمە ئەوە ناگەینێ بەڕێزان تو پاش 45 دقیقه ساعتەکە کۆنکریتەکە فڕێ بدەیت کۆنکریتەکە بە حکمی ئەوەی کەوە میکسەرەکە سیارەکە مەنجەڵەکەی ئەسوڕێتەوە ناهێڵێت کۆنکریتەکە دەست بە سێتینگ تایم بکات لەبەر ئەوە ینی هەتا سەعات و چارەکێکیش 75 دقیقەش هەتا 90 دقش گرفتێکی ئەوتۆ نییە ڕاستە لەوانەیە کە لە 45 دقیقە 50 دقیقە 60 دقیقە زیاتر بوو خۆی برێک لە هێزەکەی لەدەستدا تۆ داوای 25 مێگاپاسکال کردووە لەوانەیە 24 بداتێ 23 بداتێ بەڵام ئەمە ئەوە ناگەینێ تۆ کۆنکریتەکە بە یەک جار فڕێ بدەیت
بلا ما كاتي شي زوري بسرتو حتى جيشت نزكي دو ساعات نا او كاتا كاري غيرك زياتر بيت ما يلا بكار بيت او داي بس كان كا شلون نهلي بكار بيت لباش دو ساعات منش لقال اوام اگر هاتو ريتاردر تي نكرا بيت بكار نهرت كريتاردر شي تكرا تبي ريتاردر كا لان ورغر بيخنوب زانه سنك سيتنج تايم كا دو اخات وخالي شي تريش غرينغا برزان زول عند ازاركان تبيني ناكن اويش اويا بري كوا سلام تيست يعني مكعبات لشو ورغرن هلبتا زور بي عند ازاركان بيش اوي ميكسرك بكات ناو بامبكا لسيلي ورغرت خوي براسي اما تاونيا بيست مكعبات لو شوني باش اوي كلا صندكا در اتي اكريت شوني كوا لوينانه ور بجيري چونك تو او كونكريت بكار دينيت لوانه تو كمكعبات ور غريلا سياركا كاكريت ناو بامبكا لكارغا كبجوريك دسكاريان كردبيت او بكريت ناو بامبكا يعني سيارك كبطالي اكاد باشا وكاتيتا لاي بامباكا بطالي اكاد لقالي عاو كم كاتو بتسيتنا وتيمانتو واتا تيمانتو كاكا اكاتا وكاتا كاكاتا سر شويني كاركا او كونكريتانيا او كونكريتانيا كا تو بشكنين البو كردوا وهالبتا باشاكش لا خاوان كاركا كان اما قبولنا كان انا قوايا لناو بامباكا بشكل هزكيل دسدا بلام اوا راستيا بيويستا تو سرتا او معمري لقل كونترات كاريان كارغا كبكريت بيويستا مكعبات باش مكعبات يان سلام تيست لا باش اوي كلا باكا درسيت او كاتا ورب جيريت وهند جار راسا لو انا ايو تي ناكريت اگر ايو تي ناكريت ايو تي سرباري تي اكريت مثلا هذا آيات موارد مضافة هي بو وركابلتيا ششنية بمرز اكسبير وشتوانا بو بيت بلام آيو تي نكرت آو كارساتا آو تي كردن واتا بيهس كردني كونكريت خالي شتير گرنگا لكارغاني كونكريت بتابتي لهاوينة ولزستانش كأي بسيت بيوستا همو څګلکه له شینه بندا کوشراو بیت هرڅه دا مونږ ته بینیم کړو له همو کارګکانې کانکریټ له کوردستانه همو څګل له صحرا بران له درویا نه دا اپوشریت نه ایشچک بلهم خو و درست نه بیا وسته همو څګل بون مونږه زمالونه کتابت همو څګلکه لوینانه بیت با لوینانه بکره تناو تانچیو با کنوارکان بیتا سر در او بناو معملکا بلام دا کردستان بدا خوا او کارا ناکرد حالبتا اویش بو خوی کارگری نرینی هی لسر او کنکرتی که برهم دید هر اوک پیشتر اماجه پیکرا پاش اوی کوا برکان دیاری کرا قوم چگل سیمنتو امانا او كات ببلي يكم كاريغريان ابي لسر هزي كونكريت غرفتك هيكا لو انا زوبي عند زاركان توشي ببن يعني توشي ببيت غرفتك لقل وستاو كريكارا هل بات وستاو كريكار دياني ويت كونكريت شل بيه لبرو خوشكاري وركبلت يكي باشا بيت باسرحات اوان اشاكي فيها كان عند زاري سر پرشتيار ايوات كونكريت يكي تون بيت تو نشانی اوه یک آیوی کم او هزه چی زیادر اداته لبر اوه دائمان زور جا گرفته لبر اوه بحث رو آیا بتوانی هر سرطا و لگل کانتراتکار و کاری کنکریتا آیویتی سربار مواد مضافه ورکبلتی خوشکاری بکار بید با شرکرنو نک او لوشتانه زور جا
لەگەڵ وەستایە تووشی کێشە ئەبیت، بەڵام ئەبێت تۆ دڵت فراوان بێت یان بەکارهێنانی ڤایبرێتەر جاروا هەیە کۆنکرت لە شوێنێک کۆ ئەکەنەوە بە ڤایبرێتەر بڵاوێکەنەوە، ئەنی ئەویش هەر دروست نییە. لەو مەسەلانە ئەبێت تۆزێک ئاگادار بین. سوپاس بەڕێزان، خۆشحاڵم ئەگەر هەر تێبینی و سەرنجێکتان هەیە لەسەر ئەم بابەتانە دوودڵمە بن بینووسن بۆ ئەوەی هەر ئێر ببێتە سەکۆیەک، هەموو هاوپشەکانمان سوودی زیاتر لێوەرگرن. شتێک لەوانەیە من باسم نەکرد بێت یان بەسەر ما تێپەڕی بێت ئێوە ئاماژەی پێ بکەن. جێگەی سوپاسن سەرباری ئەوەش سوپاسانەکەم ئەگەر سبسکرایبی کەناڵی یوتیوبی ڕێنمایی ئەندازیاری باو گوڕگوڕی و لایکی پەیجی کار و ڕێنمایی ئەندازیاری باو گوڕگوڕی بکەن بۆ ئەوەی بتوانین زیاتر خزمەتتان بکەین. دووبارە سوپاس.